سڵاو لە هەموو لایەک. ئەو بابەتە بریتە لە دووبارەکردنەوەی ئەو سیمینارەی کە لە کتێبخانەی تەفسیر پێشکەشمان کرد ماوەیەک پێش ئێستا، بە ناوی سەرەتایەک بۆ زانستی ئەستێرەناسی بوو، کە کۆمەڵەی ڕەوت هەڵسان بە ئامادەکردنی بە هاوکاری ناوەندی هزر. تەبعەن لە ڕیکلامەکەدا ئێمە نووسیومان سەرەتایەک بۆ گەردوونناسی، بەڵام خۆی لە ڕاستیدا سەرەتایەکە بۆ ئەستێرەناسی. ئەویش دواتر من بەستەکە ڕوون دەکەمەوە کە بۆچیە و ئەو دووبارەکردنەوەی بۆ ئەو کەسانەیە با بڵێین کە حەزیان دەکرد تێیدا ئامادە بن و با بڵێین دەرفەت نەبوو بۆیان نەڕەخسا و بۆ ئەوەی لێرەش بتوانن سوودێکی لێ ببیننەوە دووبارە. سەرەتا دەمەوێت بەوە دەست پێ بکەم جیاوازیکردن لە نێوان ئەو چەمکانە ئەستێرەناسی و گەردوونناسی و ئەستێرەزانی. تەبان زۆر کەس یعنی تێکەڵیان دەکات کە ئەستێرەناسی و گەردوونناسی لێک ناکات و یان ئەستێرەناسی و ئەستێرەزانی تێکەڵ دەکات. سەرەتا ئەوە بزانن ئەستێرەناسی یاخود ئاسترۆنۆمیش پێ دەگوترێ یان بە عەرەبی پێ دەگوترێ علم الفلک. ئەوە بریتیە لە چی؟ بریتیە لە لێکۆڵینەوە لە تەنەکانی نێو گەردوون، تاکتاکەی تەنەکانی نێو گەردوون، واتە لێکۆڵینەوە لەوەی کە خۆر چی و چۆنە، لە ئەستێرەکان، لە هەسارەکان، کۆمەڵەی خۆر یا لە ئەستێرەکان، جوڵەی تەنەکان لە ئاسماندا لە شەودا، هاتن و چوونی هەسارە و ئەستێرەکان کە تۆ سەیریان دەکەی لە شەودا. ئەوە بریتیە لە چی؟ ئەوە بریتیە لە ئەستێرەناسی. و دوای ئەوە چیمان هەیە؟ گەردوونناسیمان هەیە کە کازمۆلۆجیش پێ دەگوترێ یاخود بە عەرەبیەکەی پێ دەگوترێ علم الكونیات. ئەوە بریتیە لە چی؟ وەک لە وێنەکەدا دیارە، ئەوە بریتیە لە لێکۆڵینەوە لە گەردوون هەمووی. گەردوون لە کوێوە هات، گەردوون بەرەو کوێ دەڕوا، لە داهاتوودا چی بەسەر دێ، گەردوون چۆن پەرەی سەند، لە چی پێک هاتووە، چۆن لە سەرەتادا دروست بوو، واتە لێکۆڵینەوە لە گەردوون هەمووی. ئەوە بریتیە لە چی؟ بریتیە لە گەردوونناسی. لێکۆڵینەوە لە تاک تاکەی پێکهاتەکانی گەردوون پێ دەگوترێ چی؟ پێ دەگوترێ ئەستێرەناسی. و لە بەرامبەریشدا چیمان هەیە؟ ئەستێرەزانیمان هەیە. ئەستێرەزانی کە زۆر جار لەگەڵ ئەستێرەناسی تێکەڵ دەکرێ، کە ئەوە لە ڕاستیدا بریتیە لە چێ؟ بریتیە لەو بابەتەی کە بانگەشەی ئەوە چارەنووس و داهاتووی مرۆڤ دەکا و سروشتی مرۆڤ لێداتەوە بە جۆری ئەستێرەکان، کە ئەوە لە ڕاستیدا هیچ پەیوەندی بە زانستەکەوە نییە. تاوان خۆشم زۆر جار کە باس لەوە دەکەم خەریکی فیزیای ئەستێرەی و گەردوون و ئەو شتانەم، یعنی خەڵک بە هەڵە تێدەگا، دەڵێ ئەوە تۆش وەک ڕێبەر ڕۆستەم دەکەیت. وڵا دەزانن یعنی منیش خەریکی ئەو فاڵچێتی نازانم مشکل لەو شێوازم. طبعا هەندێک شتان پێ بڵێم لەسەر ئەستێرەزانی. ئەوە بابەتە بە هیچ شێوەیەک زانستی نییە، یعنی تۆ ئەوان پشت بە ئەستێرەیەک دەبەستن، با بڵێین کۆمەڵێک ئەستێرە کە کەڵوەکانی پێ دەگوترێ، کۆمەڵێک ئەستێرەی دیاریکراو یان بورجەکانی پێ دەگوترێ. دەڵێن ئەگەر تۆ لە فلان مانگ بی ئەوە سەر بە فلان کۆمەڵەیی و ئەوە وا دەکا تۆ سروشت دوابێ و داهاتوو دوابێ و تا دوایی. جا کێشەکە لێرەدا ئەوەیە ئەو ئەستێرانە نەک دووریان لە تۆ چەندەها ساڵی ڕووناکی، حتا لە یەکتریش ینی زۆر دوورن، دووریان چەندەها ساڵی ڕووناکی لە یەکتریشەوە، ینی پەیوەندێکی ئەو تۆیان بە یەکەوە نییە تا پەیوەندیان بە تۆ هەبێ. ئەو کەسێکی کە پێی وایە ئەستێرەکان کار لە مرۆڤ دەکا، ینی هیچ بەڵگەیەکی نییە ئەو شتە بسەلمێنێ، تاقیکردنەوەیەکی نییە ئەو یەکلا بکات یان پێ بڵێەوە چه هێزێکە چ شتێکە وا دەکا. یان دەبینی ئەو بانگەشەی کە دەیکەن هەندێک جار ڕاست دەردەچێت، هەندێک جاریش هەڵە دەردەچێت. یان کۆمەڵێک شت دەڵێن کە گشتین، مەسەلەن دەڵێ بوومەلەرزە ڕوودەدا. تەبعەن بوومەلەرزە هەر ڕوودەدا، لێرەش نەبێ لە شوێنیش تر. یان دەڵێ شەڕ ڕوودەدا، ئێ ناوچەکەمان هەمووی هەر شەڕە. یعنی کۆمەڵێک بانگەشەی گشتی لۆ دەکەن، یعنی پەیوەندی بە زانستەوە نییە، شتەکانی تەنها واتە کۆمەڵێک قسەت بۆ دەکا کە بە ئەگەری زۆرەوە قسەکان ڕاستن، بە ئەگەری زۆرەوە قسەکان دێنە دی. ئەوە زانست نییە. زانست دەبێ ورد بێ، پێشبینیەکانی ورد بێ. بۆ منە پێ دەڵێ لە ساڵی داهاتوو فڵان کەسێک دەبێتە سەرۆک وەزیرانی عێراق کە پیتی ناوەکەی خۆی ئەلفی تێدایە یان ناوی باوکی ئەلفی تێدایە. زۆربەی وشە کوردەکان ئەلفیان تێدایە، کەواتە بە ئەگەری زۆرەوە قسەکان ڕاست دەردەچێت. جا بۆیە ئەوە بزانن، یعنی ئەو بابەتە پەیوەندی بە زانستەوە نییە. بۆیە پێم باش بێ جیاوازی بکەن لە نێوان ئەستێرەناسی، ئەستێرەزانی و گەردوونناسیش بە هەمان شێوە. جا لەوە دەست پێ دەکەین. سەرەتا چۆن دەزانین زەوی گۆییە؟ تەبعەن بۆیەش باسی ئەو بابەتە دەکەم چونکە. هەر لە ڕێی ئەستێرەکانەوە دەگەی ئەنجامە و هەر پێویستە زەوی گۆیی بێ، زەوی بە دەوری خۆردا بخولێتەوە، زەوی بە دەوری خۆیدا بخولێتەوە، ئینجا تۆ دەتوانی بە تەواوەتی لە ئاسمان تێبگەیت. بۆیە پێویستە ئەو شتە ڕوون بکرێتەوە. طبعا ئێمە چیمان هەیە؟ دوو ئەستێرەمان هەیە کەوتۆتە، یەکیان کەوتۆتە چەقی باکوور، یەکیانیش کەوتۆتە چەقی باشوور. کە زەوی بەو شێوەیە کە دەیبینن بە دەوری خۆیدا دەخولێتەوە، ئەو ئەستێرەیە کە لێرە با بڵێین ئەستێرەکە جێگیرە، کە زەوی بە دەوری خۆیدا دەخولێتەوە، ئەو ئەستێرە بەردەوام لە شوێنی خۆیتی. تۆ کە لێرە سەیری دەکەی یان لێرە سەیری سەرەوە دەکەی یان لێرە سەیری دەکەی، تۆ هەر ئەو ئەستێرە دەبینی. بۆیە ئەو ینی بە نزیکەی کەوتۆتە بەرامبەر چەقی باکوور، جەمسەری باکوور، بۆیە شوێنەکەی نەگۆڕ دەردەکەوێت. و با باشووریش بە هەمان شێوە کە ئەستێرەکە سیگما ئۆکتانی پێ دەگوترێ، کەوتۆتە چەقی باشوور، واتە بە بڵێی ناوەڕاستی باشوورە و هەموو ئەستێرەکانی تر بە دەوریا دەخولێنەوە. ئەوان ئەو وڵاتانەی کە کەوتنە بەشی باشوور، با بڵێن ئەفریقیا و ئوسترالیا و نیوزلەندا و ئەرجەنتین و بەڕازیل و ئەوانە، هەمویان ئەو ئەستێرە بۆیان چەقی باشوورە. بۆیان ئەو خەڵکی کە لە باکووردان ناتوانن ئەستێرە ببینن و ئەو خەڵکی کە لە باشووردان ناتوانن ئەستێرەی پۆلاریس ببینن. واتە خەڵکی باکوور کۆمەڵێک ئەستێرەی جیاواز و ئەستێرەی باکووری جیاوازە و باشووریش کۆمەڵێک ئەستێرەی جیاواز و ئەستێرەی باشووریشە بە هەمان شێوە جیاوازە. جا بە گۆڕانی شوێنت شوێن ئەستێرەکانیش گۆڕانکاریان بەسەردا دێ، وەک لەو وێنەیەدا. مەسەلەن تۆ ئێستا گەر کەسێک لە بەغدا بێ و لەگەڵ بەسڕە، لە بەسڕە لەبەرەوەی لە بەشی باشوور نزیکترە، لە هێلی کەمەرەی نزیکترە، چەند پلە نزیکترە؟ سێ پلە. بەسڕە 30 پلە دوورە لە هێلی کەمەرەی، بەغدا 33 پلە، کەواتە سێ پلە نزیکترە. ئەو ئەستێرەیە کە ئەستێرەی سوهێلی پێ دەگوترێ، ئەستێرەی سوهێل. کەواتە تۆ کە سێ پلە نزیکتر بیەوە لە باشوور و لە هێلی کەمەرەی، کەواتە ئەو ئەستێرە سێ پلە بەرزتر دیار دەبێتەوە. بۆیە لە بەسرا ئەو ئەستێرە دیارە، ئەستێرەی سوهێل لە بەسرا لێ دیارە، بەڵام لە بەغدا دیار نییە، لەبەرئەوەی تۆ سێ پلە دوور کەوتیەوە، کەواتە سێ پلە نزمتر بیەوە، ئەو ئەستێرەکە نزمتر بۆوە. ئەویش بەهۆی چیەوەیە؟ بەهۆی ئەوەیە کە زەوی گۆییە. ئەوە هێلی ئاسۆیە، با بڵێن ئەوە تەختایی زەویە. ئەو تەختاییە وا دەکا ئەو ئەستێرە بکەوێتە بەشی خوارەوە، بکەوێتە ژێرەوە، بۆیە تۆ ناتوانین ببینی. بەڵام کە لە بەسڕای ئەوە تەختایی با بڵێن زەویە، ئەستێرەکە تۆ ئەستێرەکە لێ دیارە. جاوە ئەرستۆش تێبینی ئەوەی کرد، ینی ئەوەی تێبینی کرد کە شوێنی دەگۆڕێ، مەسەلەن لە یۆنانەوە دەچێت بۆ قوبڕس یان دەچێت بۆ شوێنێشتر، دەبینی ئەستێرەی جیاواز بە دەردەکەون. ئەوەش هەر تەنها ئەوە بۆ دەسەلمێ کە ئەگەر زەوی گۆیی بێ. باشە، ئەوە سەبارەت بە گۆڕانی شوێنی ئەستێرەکان بە گوێرەی گۆڕانی شوێن. جا ئەوەش بزانن ئێمە نیوەگۆی باکوورمان هەیە. ئەبینەوە سەر ئەو وێنە، ئەو بەشە ئەوە نیوەگۆی باکووری پێ دەگوترێ، ئەوەشیان نیوەگۆی باشووری پێ دەگوترێ. لە نیوەگۆی باکووردا ئەو خەڵکەی لە بەشی باکوورن ئەو ئەستێرانە دەبینن، ئەو کۆمەڵە ئەستێرانەیان لێ دیارە. یعنی تۆ ئێستا گەر بچیە لە شەوێکی تاریک یان هەر لە شاری خۆشت لە نێو شاریشدا بێ بچیە دەرەوە، چیت لێ دیارە؟ ئەوانەی ئەو ئەستێرانەی زۆر ڕووناکە، بۆ نمونە ورچی بچووک لێ دیارە کە ئەو ورچی بچووکە و ئەو ئەستێرەی کەوتووەتە ناوەڕاست کە پۆلاریسی پێ دەگوترێ و ورچی گەورەت لێ دیارە، ئەو کۆمەڵە ئەستێرەیە، کۆمەڵە ئەستێرە یان بورج یان کەڵوی پێ دەگوترێ و ساینۆست لێ دیارە بە هەمان شێوە کە خاچی باکووریشی پێ دەگوترێ. یعنی تۆ بچێ دەرەوە بە شەو ئەو ئەستێرانە دەبینی، ئەو کۆمەڵە ئەستێرانە دەبینی لە شەودا. لەبەرەوەی ئێمە چین؟ لە نیوەگۆی باکووری. ئەگەر لە نیوەگۆی باشوور بی ئەوە ئەستێرەکانت ئەوانن، ئەو کۆمەڵە ئەستێرەی دەبینی، کۆمەڵە ئەستێرەی با بڵێن هایدرۆسە، ئۆکتانە و جگە لەوە Southern Cross بە هەمان شێوە هەیە، مۆسکا هەیە کە ئەویش کەوتۆتە بەشی باشوور. واتە ئەستێرەکانی باشوور، کۆمەڵە ئەستێرەکانی باشوور جیاوازن لە کۆمەڵە ئەستێرەکانی باکوور. واتە ئەوە با بڵێن زەویە، ئەو بەشی باکوورە، ئەوەش بەشی باشوورە. ئەو خەڵکەی لە بەشی باکووردان ئەستێرەکانیان جیاوازە لەو خەڵکەی کە لە بەشی باشووردان، واتە ئەستێرەی جیاواز دەبینین. و چیشمان هەیە؟ هێلی کەمەرەیمان هەیە. هێلی کەمەرەی واتە ئەوە زەویە، ئەوە باشوورە، ئەوەش باکوورە، ئەوە هێلی کەمەرەیە، یعنی ئەو بەشە دەگرێتەوە. ئەو بەشە هەردوو لای لێیان دیارە، هەم بەشی باکوور لێی دیارە، هەم بەشی باشووریش ئەو ئەستێرانەیان لێ دیارە کە ئەستێرەی مانگەکانن، کۆمەڵە ئەستێرەی مانگەکان با بڵێین کە کەڵووی دوانە و شێر و قرژاڵ و گوڵەگەنم و دوو پشک و ئەوانەیان پێ دەوترێ. خۆی لە ڕاستیدا ئەوانە هەر یانی با بڵێن ئەو کۆمەڵەیە کۆمەڵە ئەستێرەیە کە لێرەدا دەیبینن ناوی لێنراوە چی؟ ناوی لێنراوە جیمینی. جیمینی کە بە یۆنانییە واتە دووانە. ئەو کۆمەڵەیە، ئەو کۆمەڵە ئەستێرە کە لێک نزیکن، یعنی هێلێکیان بۆ کێشراوە، نەخشەیەکیان پێ دراوە بۆ ئەوی بناسرێتەوە، هەر ئەوەندەیە، هیچی دیکە نییە. ناوی لێنراوە کانسەر واتە قرژاڵ. ئەوە ناوی لێنراوە شێر. ئەو بەشە ناوی لێنراوە گوڵەگەنم، ڤێرجیۆ. ئەوە لیبرایە، با بڵێن تەرازووە و تا دوایی. واتە ئەوە ناوچەی هێلی کەمەرەییە کە هەردوولا هەم بەشی باکوور لێی دیارە هەم بەشی باشووریش ئەو کۆمەڵە ئەستێرەیان لێ دیارە یان با بڵێین ئەو بورجانەیان لێ دیارە. و سەبارەت بە بەشی باکوور لە ئاسماندا ورچی گەورە ئەوە زۆر بە ئاسانی دەتوانن بیبینن، زۆر بە ئاسانی دەتوانن بیبینن. ئەگەر ئەوەتان بینیەوە بەشی خوارەوەی دوو ئەستێرە یانی شێوەی دەتوانی بڵێ وەک چی وایە وەک کورسیەک وایە دوو پێچی خوارەوەی با بڵێن وەرگرە هێلێک دروست بکە دەگەی بە ئەستێرەیەک ئەو ئەستێرە چییە پۆلاریسە پۆلاریس واتە ئەستێرەی باکوور واتە تۆ لە ڕێی زانینی و ناسینەوەی ئەو کۆمەڵە ئەستێرەیە کە ورچی گەورەی پێ دەگوترێ دەگەی بە پۆلاریس، پۆلاریس کە ئەستێرەی باکوورە کە نەگۆڕە. کە لەبەرچی نەگۆڕە گوتمان وەک لێرەدا باسمان کرد کە چونکە کەوتۆتە بەرامبەر چەقی باکوور بۆیە شوێنەکەی ناگۆڕێ. کە تۆ ئەوە دۆزیەوە یعنی ڕووت لەو ئەستێرەیە کرد دەستە ڕاستت دەبێ بە چی؟ دەبێ بە خۆرهەڵات، دەستە چەپیشت دەبێتە خۆرئاوا و دواوەشت دەبێتە باشوور. و بە هەمان شێوە دەتوانی قیبلەشی پێ بدۆزیەوە، یعنی تۆ چونکە با بڵێین عێراق کەوتۆتە سەر سعودیا ڕێک ڕوو لە دواوە بکەیت دەبێتە قیبلەش بۆ. و جگە لەوەش یعنی سوودی تریشی هەیە هەر زانینی ئەو ئەستێرەیە، یعنی ئەو ئەستێرەیە تۆ کە ئەوە زەویە چەندی لە باکوور نزیک بێ ئەو ئەستێرە زیاتر دێتە سەر سەرت. لەبەرچی تۆ ئەگەر لێرە بی ئەو ئەستێرە ڕاستەوخۆ لە سەرتە، ئەگەر تۆ لێرە بی ئەوە ئەو ئەستێرە دەکەوێتە بەرامبەر ئاسۆ، واتە ئاسۆی بینین ئەوەی لێ دێ. بۆیە چەندی نزیکتر بێ لە باکوور ئەستێرەکە بەرزتر دەبێتەوە. کەواتە چەندی ئەستێرەکە بەرزتر بێ، چەند پلە بەرزتر بێ، ئەوە تۆ ئەوەندە لە هێلی کەمەرەیی دووری، لەو بەشە دووری. ئەگەر 90 پلە، با بڵێین 90 پلە بوو بەرزی ئەستێرەی باکوور، واتە ڕێک لەسەر سەرت بوو، کەواتە تۆ 90 پلە لە چی دووری؟ لە بەشی کەمەرەیی، لە هێلی کەمەرەیی 90 پلە دووری. جا لە ڕێی ئەوەوە دەتوانی چی بکەیت؟ کە زانیت 90 پلە دووری، واتە تۆ هێلی ئاسۆ دەدۆزیەوە ئەو کاتە، هێلی ئاسۆ دەزانی هێلەکەی تۆ کوێن دەرە، کەوتوویتە کوێن دەری زەوی. و ئەگەر ئەستێرەی باشوور بی، یانی لە بەشی باشوور بی، ئەستێرەی باشوور دەکەی نیشانە و بەکاری دێنی. کەواتە تۆ ئەگەر بەرزی و نزمی خۆت دیاری کرد بەراورد بە هێلی کەمەرەیی، ئەو کات چی دەمینێ؟ ئەو کات ئەوە دەمینێ هێلەکانی ستوونی بدۆزیەوە. هێلەکانی ستوونیش چۆن دەدۆزیەوە؟ لە ڕێی با بڵێین ئەستێرەی مانگەکان کە هەر ئەستێرەیەک لە هەر کاتێکدا لە کوێیە، هەر کۆمەڵە ئەستێرەیەک با بڵێین لە هەر کاتێکدا لە کوێیە. کە تۆ ئەو شتەت زانی، بۆ نمونە تۆ لە شوێنی خۆتی سەعات 8 کۆمەڵەی با بڵێین دوانە دێنە ناوەڕاستی ئاسمان، بەڵام چیە شوێنیش تر بینیت چەند 40 دقە دواتر، 40 خولەک دواتر ئەو کۆمەڵەیە دێنە ناوەڕاستی ئاسمان. هەر چار خولەکێک دەکا یەک پلە، کەواتە تۆ 10 پلە لە شوێنی خۆت دووری. جا مەبەستەکەم لێرەدا چیە؟ کەواتە تۆ لە ڕێی زانینی کۆمەڵە ئەستێرانەوە، زانینی شوێنەکانیان و کاتی دەرکەوتنەکانیان دەتوانی هێلی ستونیش دیاری بکەیت. کە توانی هێلی ستونی دیاری بکەی، هێلی ئاسۆ دیاری بکەی، ئەوە ڕێک دەزانی شوێنی تۆ لە کوێن دەرە لە زەویدا. یعنی وەک جی پی ئێسێک، جی پی ئێسێکی بە خۆڕاییە، ئینتەرنێتیشی ناوێت. ئەو هەر لە ڕێی با بڵێین بەکارهێنانی ئەستێرەکان بۆ زانینی ئاراستەکان، بۆ زانینی شوێنێت کە پێشتر بەکار هاتووە، لە ئێستادا بەکار نایە ئەو شتانە. بەڵام هەر ئەوە بزانین یعنی چۆن لە پێشوودا لە کۆندا چۆن ئاراستەیان دیاری کردووە پێشەوەی با بڵێن قیبلە نامە دیاری دروست بکرێ، پێشەوەی GPS و ئینتەرنێت و ئەو شتانە هەبێ. هەر لە ڕێی ئەستێرەکانەوە یانی ماوەیەک خۆت تێدا شارەزا بکەی دەتوانی ئەو شتانە هەمووی بزانی. ئەوەیان زۆر گرنگە کە بیدۆزنەوە، چونکە ڕاستەخۆ تۆ دەتوانی ئەستێرەی باکوور بدۆزیەوە، کە باکوور دۆزیەوە دەستە ڕاست دەبێتە خۆرهەڵات، دەستە خۆرئاوا و دواوەش دەبێتە باشوور و دەبێتە قیبلە، چونکە ئێمە ناوچەی عێراقی لەسەر سعودیاوین و دیاریکردنی بڕی بەرزی بەرزی ئەو ئەستێرەیە بەرامبەر بە ئاسۆی بینین چەندی بەرز بێ، گوتمان چەند پلە بەرز بێ، واتە ئەوەندە پلە تۆ لە ناوچەی کەمەرەییەوە دووری، واتە ئاسۆی ینی هێلی ئاسۆیی خۆت دەتوانانی دیاری بکەی لە ڕێ ئەو با بڵێم کۆمەڵە ئەستێرەی مانگەکانیشەوە هێلی ستونی دیاری دەکەی و GPS ی بە خۆڕاییە تەواو. تەبعەن ئەوە بەشی باکوورە، ئەو ئەستێرەی با بڵێین پۆلاریسە کە بە نزیکەی کەوتۆتە بەرامبەر چەقی باکوور، ئەوەشیان ئەستێرەی با بڵێین سیگما ئۆکتانس کە کەوتۆتە بەرامبەر چەقی باشوور. ئەستێرەکان هەمووی دەخولێنەوە تەنها ئەوە نەبێ یانی بە نزیکەیی لە شوێنی خۆیتی. لەبەرچی؟ لەبەرئەوەی گوتمان کەوتۆتە بەرامبەر چەقی باکوور. کاتێک کە زەوی بە دەوری خۆیدا دەخولێتەوە ئەوە هەر لە بەرامبەریتی، بەڵام تۆ شوێنت دەگۆڕێ، بەڵام کاتێک سەیری سەرەوە دەکەی هەر هەمان ئەستێرەی دیارە، بەڵام کە سەیری لایەکان دەکەی شوێنت دەگۆڕێ، بۆیە ئەستێرەی جیاواز دەبینی، بۆیە وا دەردەکەوێت کەوا ئەستێرەکان با بڵێین دەخولێنەوە، لە کاتێکدا ئەوە زەویە بە دەوری خۆیدا دەخولێتەوە. و بەشی باشووریش بە هەمان شێوە ئەستێرەکان دەخولێنەوە، بەڵام بە پێچەوانەوە وەک لەو هێمایە دەیبینین. لەبەر چی بە پێچەوانەوە؟ لەبەرئەوەی تۆ ئێستا کە لە باکووری ئەو کات عەکسی، یعنی بە عەکسەوە سەیری بابەتەکە دەکەی، سەیری ئاسمان دەکەی، بۆیە وەک ئەو وایە عەکس بخولێتەوە. بەڵام خۆی لێ هەر یەک ئاراستەیە. تاوان چیشمان هەیە؟ ئەمە مەسەلەن لە بەشی باشووردا Large Magellan Cloud هەیە و Small Magellan Cloud هەیە کە ئەوانە دوو گالاکسین، واتە دوو گەلە ئەستێرەی بچووکن بە دەوری گەلە ئەستێرەکەی ئێمەدا دەخولینەوە. لە بەشی باشوور با بڵێن نیوەگۆی باشوور، خەڵکی باشوور ئەو دوو گەلە ئەستێرەیە دەبینن، دوو گەلە ئەستێرەی بچووکن، خۆیان بچووک نین، با بڵێن هەزاران ئەستێرەن لە خۆ دەگرن، بەڵام لە چاو گەلە ئەستێرەکەی ئێمە کە نزیکەی 200 ملیار گەلە ئەستێرە ملیار ئەستێرە لە خۆ دەگرێ بچووکە. دەتوانن ئەوە ببینن، یعنی لە بەشی باشوور هەم ئەستێرەکانیان جیاوازە، هەم ئەستێرەی باشووریان جیاوازە، هەم یعنی شتی تر بەدەر دەکەوێت، بۆ منە هەوری مازەلانی بچووک، هەوری مازەلانی گەورە کە ئەوە ناوەکانیانە، ئەوانە لێ بەدەر دەکەون، لە بەشی باکوور بەدەر ناکەون. یان تانە گازیەکان، مەجەڕەی ئەندرۆمیدا، ئەندرۆمیدا لە بەشی باکوور دیارە، ئێمە لە ڕێی تەلەسکۆپ یان لە ڕێی پێزانینی شوێنەکەیەوە دەتوانی بیدۆزیەوە. ئێستا لەو وێنەیەدا ئەوە کۆمەڵە ئەستێرەی ئەندرۆمیدایە یاخود بورجی ئەندرۆمیدای پێ دەڵێن. ئەو دوو ئەستێرەیە ڕێک یعنی ئەو بەشەی وەرگری ئێرە ئەگەر توانیت ئەوە بدۆزیەوە ئەندرۆمیدا کە نزیکترین گەلە ئەستێرەیە لێمانەوە کەوتۆتە ئەو شوێنەوە. جا نەخشەی ئاسمان یعنی بە ڕاستیەوە بابەتێکی گرنگە گەر بیزانی، یعنی هەم بۆ ئاراستەکان، بۆ زانینی شوێن، بۆ زانینی وەرزەکان، چونکە چۆن بۆ زانینی وەرزەکان ئێستاوە خۆرە کە زەوی بە دەوریدا دەخولێتەوە، لە هەر وەرزێکدا با بڵێین کە زەوی لێرەیە ئەو ئەستێرانەی بەشی ئەو لایە دەبینێت، کە زەوی لێرەیە ئەو ئەستێرانەی بەشی ئەو لایە دەبینی لە شەودا. کەواتە پێت دەڵێ لە هەر وەرزێک و چ جۆرە ئەستێرەیەک بەدەر دەکەوێت، یعنی لە ڕێ ئەوە دەزانی. یعنی بۆیەش لە کۆندا ئەستێرەکانیان کردووە بە هۆکاری دروستبوونی وەرزەکان، لە کاتێک تەنها ئەوەیە کە زەوی دەخولێتەوە بە دەوری خۆیدا، لە کاتی دروستبوونی وەرزەکاندا ئەو جۆرە ئەستێرانە بەدەر دەکەون، بۆیە وایان زانیوە ئەستێرەکان هۆکاری ئەوەن، لە کاتێک تەنها ئەوەیە هۆکارەکەی خولانەوەی زەویە وا دەکات ئەستێرە جیاوازەکان بەدەرکەون. تەبعەن ئەوەش وای کرد چی سەرهەڵبدا مۆدێلی زەوی سەنتەر. مەسەلەن تۆ بە سادەی سەیری ئاسمانیان دەکرد، هەموو شتێک بە دەوری زەویدا دەخولێتەوە، هەموو شتێک لە ئاسمان دەخولێتەوە. کەواتە زۆر بە سادەی گوتیان کەواتە زەوی چەقی گەردوون و هەموو شتێک بە دەوری زەویدا دەخولێتەوە، ئێمە چەقی هەموو شتێکین. بەڵام ئەوە هەندێک کێشەی هەبوو، کێشەی retrograde ی هەبوو، یعنی هەسارەکان کە بە دەوری زەویدا دەخولێنەوە، جگە لەوەی دەخولێنەوە جوولەیەکیان هەیە پاش و پێش دەکا، وەک بڵێی دەچێتە پێش دەچێتەوە پاش ئینجا دەڕوا، وەک لەو وێنەیەدا ئەو بەڵێ ئەوە هەسارەی مەریخە دێتە پێش و دوایی دەگەڕێتەوە دوایی دووبارە دەڕوا. ئەوەیان نەدەتوانی ڕوون بکەنەوە، بۆیە چیان کرد؟ وتیان جگە لەوەی هەسارەکان بە دەوری زەویدا دەخولێنەوە، خولگەیەکی تریشیان هەیە بە دەوری ئەو خولگەیەشدا دەخولێنەوە. و کێشەیەکی تریشی هەبوو ئەوە بوو کە هەسارەکان دوور و نزیک دەبنەوە، یعنی هەندێک جار ڕووناکی بەرز هەندێک جار نزمە. ئەوە لەبەرچی دروست دەبێت؟ گوتیان کەواتە چەقەکە لێرەوەی با بڵێین بە دەوری ئەو چەقەدا دەخولێنە هەموو شتێک نەک بە دەوری زەویدا. یانی شتەکەیان زۆر زۆر ئاڵۆز کردبوو کە چارەسەر نەدەکرا. کە ئەوە دیاردەی retrograde بوو کە ئێستا ڕوونی دەکەمەوە هۆکارەکەی، هۆکاری دروستبوونی retrograde چییە. لەو وێنەیدا ئەوە بڵێن مۆدێلی زەوی سەنتەرە، ئەوشان مۆدێلی خۆر سەنتەرە. لە مۆدێلی خۆر سەنتەردا دیاردەی retrograde بەهۆی چیەوە دروست دەبێت؟ با بڵێن ئەوە ئەگەر مەریخ بێ، باشە ئێستا کە زەوی لێرەیە، تۆ سەیری مەریخ دەکەی ئەو ئەستێرانەی ئێرە دەبینی. کە زەوی دێتە ئێرە کە تۆ سەیری مەریخ دەکەی ئەو ئەستێرانەی ئێرە دەبینی. بەڵام کە زەوی دێتە ئێرە کە سەیری مەریخ دەکەی ئەستێرەکانی ئێرە دەبینی. واتە ئەوە وا دەکا مەریخ شوێنی بگۆڕێ، ئەویش بەهۆی چیەوەیە؟ بەهۆی شوێن گۆڕانی تۆوەیە. مەسەلەن کە مەریخ لێرەیە تۆ بەجی دێڵی، وەک ئەوە وایە بەجی بێڵی ئەویش بچێتەوە پاش، دوایی کە دەگەڕێ وەک ئەوە وایە مەریخ بێتەوە پێش. ئەوە دیاردەی retrograde ە. بەهۆی چی دروست دەبێت؟ بەهۆی خولانەوەی زەوی بە دەوری خۆردا. بەڵام ئەوەش مۆدێلی زەوی سەنتەر کە خولگەیەکیان هەیە بە دەوری زەویدا، خولگەیەکیش کە خۆیان بە دەوریدا دەخولێنەوە، یعنی خولگەکەیان هێندە ئاڵۆز بووە بوویتە فلکەی بەتەمای خوای تێکەوە لە یەکەکە، هەر باشە خۆیان لێک دانان. تەبعەن ئەوە نییە بڵێ لێک بدەم، خۆی دووریان زۆرە لێک، بەڵام لەو وێنەیەدا بۆ ئەوەی پێت بڵێ ئاڵۆزیەکەی چەندە. با بڵێن ئەوە heliocentric مۆدێلە کە heliocentric واتە خۆر سەنتەر. خۆر سەنتەر چی پێ دەگوتی؟ تیۆری خۆر سەنتەر پێ دەگوتی خۆر چەقی گەردوونە و هەموو هەسارەکان بە دەوریدا دەخولێنەوە. تەبعەن ئەوە زۆر شتی ڕوون دەکردەوە، دیاردەی retrograde با بڵێن ڕوون دەکردەوە و ئەوەش ڕوون دەکردەوە کە بۆچی هەسارەی ڤینۆس کە نێزیکترین هەسارەیە با بڵێن لێمانەوە و لەگەڵ ئەوەشدا لە هەمووان ڕووناکترە. تەبعەن لەو کاتانەدا لە کاتی با بڵێن خۆر ئاوابووندا ئەو ئەستێرەیە وەک ئەستێرەیەک دەردەکەوێت، یعنی زۆر ڕووناکە لە لای خۆر ئاوا، دەتوانن بە ئاسانی بیبینن. کێشەی ئەوە چییە؟ کێشەی ئەوە ئەوەیە لە شەودا، لە 12ی شەودا، لە 1ی شەودا، لە تاریکایی شەودا تۆ ناتوانی ئەو هەسارە ببینی و عەتاردیش بە هەمان شێوە تۆ ناتوانی بیانبینی. لەبەر چی ناتوانی بیانبینی؟ لەبەرئەوەی کەوتنەتە بەشی ناوەوەی کۆمەڵەی خۆر، زەوی کەوتۆتە بەشی دەرەوە. تۆ بۆ ئەوەی لە 12ی شەودا بیبینی کە ئەو کاتە ئێمە لەو بەشەین، لە بەشە تاریکەکەی زەوین، دەبێ ئەو لە دواوە بێ، بۆیە ناتوانی بیبینی، چونکە ئەو لە بەشی ناوەوەیە، بۆیە ناتوانی بیبینی. یعنی ئەو پەڕی با بڵێن کە خۆر ئاوا بوو، ئەو پەڕی ئاوابوونی ئەو چەندە؟ 3 سەعاتە. یان کە ئەو هەڵهات لە بەیانی هەڵهات، ئەو پەڕی 3 سەعاتی پێ دەچێ خۆر هەڵدێ لەگەڵیدا. بۆیە ئەوە با بڵێن تیۆری خۆر سەنتەر و بابەتانت بۆ ڕوون دەکاتەوە. طبعا با بڵێن زەوی سەنتەر زۆر کەس پشتگیری دەکرد، ئەفلاتون پشتگیری دەکرد و قوتابیەکەی هیپارکەس و ئەرستۆ زۆر لەسەر ئەو بیرۆکەیە دەڕۆیشت. بەڵام یەکێک لەوانە کە بڕوای بەوە نەبوو ئەرستارکەس بوو کە ئەو هەر قوتابی ئەفلاتون بوو. دەیگوت چی؟ دەیگوت ناکرێ زەوی با بڵێن خۆر بە دەوریدا بخولێتەوە، بەڵکو دەبێت زەوی بە دەوری خۆردا بخولێتەوە. لەبەر چی؟ لەبەر ئەوەی خۆر زۆر گەورەترە لە زەوی. ئەوی چۆنی زانی؟ لە ڕێی ئەندازە زانی، با بڵێن لە ڕێی بیرکاریەوە شیکاری بۆ ئەوە کردبوو کە دووری خۆر چەندە و لە ڕێی زانین دووریەکەیەوە قەبارەکەشی بۆ دەرکەوتبوو. تەبعەن ئەوانەمان هەموو باس کردووە بە یاسا لە کۆرسی فیزیای ئەستێرەیەکان زۆر بە وردی بۆ کەسێک ویستی چۆن ئەو شتانە دەزانی دەتوانانی لەوێ سەیری بکە. جا کە بۆی دەرکەوت کە خۆر زۆر لە زەوی گەورەترە، دەیگوت چی؟ کەواتە ناکرێ شتێکی گەورە بە دەوری شتێکی بچووکدا بخولێتەوە، بەڵکو دەبێت شتە بچووکەکە کە زەویە بە دەوری خۆردا بخولێتەوە. تەبعەن بۆ ئەوەش یعنی ئەرستۆ ڕەخنەی لێ هەبوو، ڕەخنەکەی با بڵێین ئەوە بوو باشە گەر زەوی بە دەوری خۆردا دەخولێتەوە، واتە زەوی شوێنی دەگۆڕێ. گەر شوێنی بگۆڕێ کە ئێمە مەسەلەن تۆ لێرەوە سەیری شتێک دەکەی دەچێت لایەکی تر سەیری دەکەی، ئەو شتەیە شوێنەکەی دەگۆڕێ بەراورد بە دواوەی، واتە دەکەوێتە بەرامبەر شتێکی تر. بۆ نمونە با بڵێین ئێکە زەوی لێرەیە، کە تۆ سەیری خۆر دەکەی ئەوە با بڵێین خۆرە، خۆر کەوتوتە بەرامبەر ئەو ئەستێرانە کە زەوی لێرە بۆ جارە سەیری خۆر دەکەی، جارە کەوتوتە بەرامبەر ئەستێرانە. دەبووی ئەستێرەکان دەبێت بۆ جۆریان لێبێ کە زەوی شوێنی دەگۆڕێ، کەواتە دەبێت ئەستێرەکانی جوڵە بکەن، شوێنیان بگۆڕن، بەڵام هەر جێگیرن. طبعا ئەرستارکەسیش وەڵامێکی جوانی هەبوو بۆ ئەوە، بەڵام هەر قبوڵ نەکرا، ینی چونکە ئەرستۆ بە برا گەورەی فەیلەسوفەکان درا، تەواو برا گەورە قسەی کرد، کەس نابێ قسە بکە. دەیگوت ئەرستارکەس دەیگوت چی؟ دەیگوت لەبەرەوەی ئەستێرەکان زۆر زۆر دوورن، بۆیە ینی هەست بە ئەو retrograde یان ناکەین، با بڵێین جوولانیان هاتنە پێش و پاشیان ناکەین. بەڵام ئەوشیان ینی لەبەر ئەڕستۆ بۆیە لێی قبول نەکرا. تەبعەن پتۆڵۆمی کە دوای ئەو هات بەتلیمۆس پێ دەگوترێ زۆر پەرەی بە مۆدێلی زەوی سەنتەردا، بەڵام ئەوەش بەرهەمەکەی بوو فلکەی بەتەمای خۆی. ئینجا کێ هات با بڵێن لە دوای ئەوەی کە مۆدێلی زەوی سەنتەر داندرا، با بڵێن خۆر سەنتەر داندرا، خۆر سەنتەر چێ پەرەی پێدا؟ تەبعەن زانا با بڵێن فارسەکان، موسڵمانەکان، نەسیرەدین توسی و ئەوانە، ئیبن یونس سەدەفی و ئەوانە تێبینی ئەوەیان کردبوو کە زەوی سەنتەر کێشەی زۆرە. بۆ یەکێک لەوانە ئیبن شاترە کە پشتی بە بەڵگەکانی با بڵێن داتا و زانیاریەکانی بەیرونی و نەسیرەدین توسی ئەوانە بەستا بوو، گەیشتە ئەوەی کە پێویستە زەوی بە دەوری خۆردا بخولێتەوە. ئینجا دوای ئەو کۆپەرنیک دێ، کۆپەرنیک تیۆریی خۆر سەنتەر دادەنێ، دەڵێ خۆر چەقی گەردوونە، کە ئەو تیۆرە دادەنێ تەبعەن ئەو کاتە با بڵێن جیایەتیش دەکرێت. تەبعەن کە ئەو تیۆرە دادەنێ یەکێک لە قسەکانیشی ئەوەیە، دەڵێ چی؟ دەڵێ خودا هەموو شتێک بە ڕێکی دروست دەکا. مۆدێلی زەوی سەنتەر زۆر شتێکی ناڕێکە، زۆر شتێکی ناشرینە، چۆن دەکرێت خوا شتێکی لەو شێوە دروست بکات؟ بۆیە وا بیری دەکردەوە کە ئەوەش ئەو شێوە ڕێکەیە، ئەوە شێوەیەکی جوانە، ئەوە ئەندازەیەکی ڕێک و پێکە. کە دوای ئەو چێ دێ؟ گالیلۆ دێ. گالیلۆ کە وەک یعنی ڕوونە لای ئێمە تەلیسکۆپ دروست دەکا، کاتێک دەبیستێت کە شتێکی لەو شێوازە دروست کرایە، تەلیسکۆپ دروست کرایە و خەڵک سەیری زۆر دووری پێ دەکا، ئەویش بۆ خۆی گوتی من شتێکی لەو شێوە دروست دەکەم. جا تەلیسکۆپی دروست کرد، سەیری ماڵانی پێ نەکرد، یەکسەر ڕووی خستە ئاسمان، یعنی سەیری ئەستێرەکان بکە. جا چەند شتێکی زۆر گرنگی تێبینی کرد کە یەکلای کردەوە کە دەبێ زەوی سەنتەر بێ نەک خۆر، خۆر سەنتەر بێ نەک زەوی، بە پێچەوانەوە. یعنی وەک بڵێ ئەوەی سەلمان کە دەبێ زەوی بە دەوری خۆردا بخولێتەوە. ئەویش چۆن؟ یەکەم ئەوەی سەلمان هەر لە ڕێی تەلیسکۆپەکەی، تەلیسکۆپەکەی تەبعەن هەر 15 جار شتێکی لەو شێوازە دەهێنا پێش، یعنی گەورەی دەکرد. ئەوەی سەلمان کە ڤینۆس بە دەوری خۆردا دەخولێتەوە کە دووەم هەسارەیە، و ئەوەشی سەلمان کە جوپیتەر مانگی هەیە، واتە مشتری چەند مانگێکی هەیە بە دەوری دەخولێنێت. تەبعەن چوار مانگی هەیە، بە دووربینێک دەتوانی ئەو شتە ببینی. یعنی ئەگەر بزانی مشتری هەسارەی جوپیتەر لە کوێیە، چوار مانگەکەی دەبینی. دووربینێک کە بتوانێت 7 جار گەورە بکات، 10 جار گەورە بکات، تەلیسکۆپەکەی ئەو هەر 15 جار گەورەی دەکرد، دەتوانی مانگەکانی مشتری ببینی. و ئەوەشی سەلمان کە تۆز و دووکەڵی ئاسمان، ئەو تۆز و دووکەڵەی کە هەیە، با بڵێن ئەو وەک هەورێک دەردەکەوێت لە ئاسمان ئەستێرەکان، دەڵێ ئەو هەمووی ئەستێرەیە. یعنی ئەوەی سەلمان ئەوەش ئەو وێنەیە بوو کە کێشا بووی بۆ ڤینۆس، کە چۆن ڤینۆس ڕووەکانی دەگۆڕێ وەک مانگ، یعنی کە ڕۆژ لێی دەدا، یعنی شێوەی دەگۆڕێ، بڕێکی ڕووناک دەردەکەوێت، دوایی لایەکی تری، دوایی هەمووی، چۆن مانگ بەهۆی ڕووناکی خۆر، ئەویش ئاوا. یعنی ئەوە دەیسەلمێنێ کە بە دەوری باڵێن خۆردا دەخولێتەوە. ئەوە خولگەی ڤینۆسە. ڤینۆس کە لێرەوەیە، با بڵێن ئەوە زەوی لێرەیە، ڤینۆس کە لێرەیە کە ڕووناکی خۆر بەری دەکەوێت لایەکی ڕووناک دەبێت، بۆیە ئێمە نیوەی ڕووناک دەبینین. و کاتێک دێتە ئێرەوە بەشێکی با بڵێن چارێگێکی ڕووناک دەبێت، بەڵام گەورەترە. لەبەر چی؟ لەبەرەوە نزیکترە لێمان. و کاتێک دەڕوا بە هەمان شێوە لێرە ئەو بەشەی واتە دیوەکەی تری ڕووناک دەبێت، چارێگێکی و گەورەیە. دوایی کە دوور دەکەوێتەوە نیوەی ڕووناک دەبێت، بەڵام بچووکترە. و لەو دوورێدا کە لێرەدا سەیر دەکەیت بە نزیکەی هەموو ڕووناکە، بەڵام زۆر زۆر بچووکە. ئەوە دەیسەلمێنێکەوە ڤینۆس ڕووناکی خۆری بەردەکەوێ و بە دەوری خۆردا دەخولێتەوە و دوور نزیک دەبێتەوە. ئەو ڕێ ئەو وێنەیەش ڕابەر ئاسترۆفۆتۆگرافی گرتوێتی، ئەو کاک ڕابەر، ئەوەش بە هەمان شێوە پێم وابێ یعنی کە تۆ بە تەلیسکۆپ بۆ بابەتانە بتوانی سەیری ئاسمان بکەی و سەیری ڤینۆس بکەی. و گوتمان لە کاتی خۆرئاوابووندا ڤینۆس بەدەر دەکەوێت بۆ هەر کەسێک ویستی بیبینێ لە ئێستادا، و لە ماوەی داهاتوودا زیاتریش وردە وردە زیاتر بەرز دەبێتەوە، یعنی باشتریش دەبیندرێ تا نزیکەی 3 سەعات دوای خۆر ئاوابوون دەبیندرێ. ئەوە با بڵێن گالیلۆ ئەوەی تێبینی کرد، ئەو شتەی سەلمان ڕێی تەلەسکۆپەوە. و چیشی سەلمان؟ ئەوەی سەلمان کەوا جوپیتەر مانگی هەیە، جوپیتەر واتە مشتری مانگی هەیە، چوار مانگی هەیە. تەبعەن ڕۆژ بە ڕۆژ کە سەیریان بکەی ئەو مانگانە شوێنیان دەگۆڕێ، یعنی ئەوە دەیسەلمێنی کەوا مشتریش مانگ بە دەوریدا دەسوڕێتەوە. و زەوی هەروەک چۆن زەوی مانگی هەیە و ئەویش بە هەمان شێوەی زەوی بە دەوری خۆردا دەسوڕێتەوە، کەواتە زەویش هەروەک ئەوان هەسارەیە. و جگە لەوەش تێبینی با بڵێن ئەو بازنەی دەوری هەسارەی کەیوانی کرد، هەسارەی زوحەل، بەڵام تەلەسکۆپەکەی ئەو زۆر لاواز بوو و سەرەتایی بوو، بۆیە باش تێبینی نەکرد ئەو شتە چییە. یعنی ئەو پێی وابوو سێ مانگن، ئەوهای دەبینی. طبعا ئەو سەلماندن و ئەو بابەتانەی گالیلۆ ئاوا بۆی نەچوە سەر، یعنی زۆر ئەشکەنجە درا لەسەری و سزایان دا و یعنی تەلیسکۆبی دانابوو، دەیگوت کاکە وەرە سەیر بکەن، وەر ببینن بە چاوی خۆتان. یعنی ئامادە نەبوون ئەو قەشانەی کە لەو سەردەمیدا دەژیان، ئەو پیاوە ئاینەکان با بڵێن، یعنی زۆر ئەشکەنجەیان دا، ئیش لە ناچاری ناچار بوو کابرا بڵێ کاکە بەس وازم لێبینن درۆم کرد. جا بەڕاستی پەشیمان بووە لەسەر ئەو شتانەی، بۆ ئەوەی وازی لێ بێنن و هێندە سزای نەدەن و با بڵێن دادگایی نەکەن. چیتریشی سەلماند جگە لە با بڵێن سەلماندی جوپیتەر هەسارەی مشتری مانگی هەیە، ئەوەشی سەلماند کەوا ئەو تەپ و تۆزی ئاسمان، ئەو تەپ و تۆزەکەی ئاسمانە با بڵێن ئەوانە هەمووی ئەستێرە و با بڵێن وردە ئەستێرەنا یان ئەستێری زۆر زۆر دوورن. تەبعەن یەکێک لەوانەی با بڵێن پێشبینی ئەو شتەی کردبوو نەسیرەدینی تووسیە کە دەیوت ئەو ڕێگای کاکێشان کە ئەو ڕێگای کاکێشانی پێ دەگوترێ گەلە ئەستێرەکەی ئێمەیە، یعنی گەلە ئەستێرەکەم ئێمە کە وەک پەپکەیەکە، ئێمە لە لایەکی کە سەیر دەکەین ئاوا پەپکەیەکە دیارە هەموو ئەستێرەکان کە تێدا دەخولێنەوە. نەسرەدین تووسی دەیگوت ئەوانە هەمووی ئەستێرەن زۆر دوورن لێمان و زۆر بچووکن، بۆیە بۆ شێوە ئەستێر دەکەون. یعنی قسەکەی تا ڕادەیەک ورد و جوان بوو. ئەوە چییە؟ مەسەلەن ئێستا ئەو بەشە وەرگری تۆ کە نزیکی دەکەیەوە بۆ شێوازەیە، ئەوە بریتە لە تەپ و تۆز و گاز کە وردە وردە چڕ دەبنەوە بۆچی؟ بۆ دروستکردنی ئەستێرەکان. واتە لێرەدا ئەستێرە دروست دەبێت کە ئەوە پێ دەگوترێت pillars of creation، واتە ستونەکانی بەدیهاتن، ستونەکانی دروستبوون. لە ئێستادا ئەستێرە خەریکە لە نێو ئەو تانە گازیەدا دروست دەبێت. وە وێنەی تریشیان ئەویان بە هەمان شێوە کاک ڕابەر وێنەی گرتووە کە ئەوە وەک بڵێن ئەو دەست و پەنجەکەیە کە ئەوەش وێنەکەی هی ناسایە. جا مەبەستم لێردا ئەوەیە تۆ بەشێکی ئاسمان وەرگری، بەشێکی بچووکی ئەو تەپ و تۆزەی ئاسمان وەرگری گەورەی بکەی، دەبینی جیهانێکە ئەوە سەدان ئەستێرە لە خۆ دەگری. سەبارەت بەوەش کە چۆنیەتی دروستبوونی وەرزەکان، مەسەلەن کە ئێستا کە زەوی بە دەوری خۆردا دەخولێتەوە چۆن وەرزەکان دروست دەبن؟ تەبعەن خولانەوەی زەوی بە دەوری خۆردا خولگەکەی چۆنە؟ لارە، 23.5 پلە لارە. ئەو لاریە وا دەکا وەرزەکان دروست ببن. ئەویش چۆن؟ کە زەوی بەو جۆرە دەخولێتەوە، با بڵێن کە زەوی ئەگەر هەر لێرە بێ هەر بەو جۆرە بخولێتەوە، ئەو بەشەی بەردەوام تاریکە، ئەو بەشەش بەردەوام ڕووناکە. ئەو بەشەی سەرەوەی ڕۆژ ڕاستەوخۆ لێی دەدا و بەشی خوارەوەشی بە لاری لێی دەدا ڕۆژ. تەبعەن بۆیە لە هاویندا ڕۆژ دێتە سەر سەرمان و ڕۆژ لەبەر چیش درێژە؟ لەبەرئەوەی کە زەوی دەخولێتەوە بەشێکی زیاتری کاتێکی زیاتر لەبەر ڕۆژە و کاتێکی کەمتری شەوە. ئەوەیە وا دەکا کە لە هاویندا هەم ڕۆژ لەسەر سەرمان بێ، هەم بەشی باکوور، جەمسەری باکوور شەش مانگ ڕۆژ بێ، هەم شەوەکەشت کورت بێ. وە بەپێچەوانەوە بەشی باشوور ڕۆژی کورتە، شەوی درێژە و جەمسەری باشوور، ئەنتراکتیکا، با بڵێین شەش مانگە تاریک دەبێ. ئەوە کەواتە بەهۆی ئەو لاریەوە لێرەدا دەبێتە چی؟ ئەوە شەش مانگ بەشی سەرەوە ڕووناکە، ڕۆژ ڕاستەوخۆ لە ئێمە دەدا و دەبێتە هاوین و شەو کورت دەبێ. بۆ پێچەوانەشەوە لە بەشی باشوور ڕوو دەدا، واتە ئەو کاتەی بەشی باکوور هاوینە لە بەشی باشوور زستانە. ئەو کاتەی کە زەوی دەگوازرێتەوە بۆ ئەو بەرە، بەڵێن دێتە ئەو بەرە، ئەو هەر خولگەکەی وەک خۆیتی، ئەو لاریە 23 پلە لاریە، ئەو کاتە ڕۆژ ڕاستەوخۆ لە بەشی باشوور دەدا و ڕۆژیان درێژ دەبێ و شەویان کورت دەبێ و با بڵێین ئەنتراکتیکا شەش مانگان دەبێتە ڕۆژ، شەش مانگان لەبەر ڕۆژ دەبێت تاریک نابێت. بەشی باکوور و پێچەوانەوە ڕۆژەکەی کورت دەبێ و ڕۆژ بەلاری لێی دەدا، ڕاستەوخۆ لێی نادا کە لە زستاندا ڕۆژ چۆن لێمان دەدا بەلاری لێمان دا، واتە کەوتووتە لایەکی ئاسمان ڕۆژ و ڕۆژ کورتە و شەوەکەشی درێژترە. و جەمسەری باکووریش با بڵێن شەش مانگان چی دەبێ؟ شەش مانگان تاریک دەبێ. و هەر ئەوەشە با بڵێن ئێستا هەندێک ناوچە هەیە دەگوترێت 4 سەعات بە ڕۆژن. لەبەر چی؟ لەبەر ئەوەی ڕۆژەکە کورتە. چەندی بچە سەرەوە ڕۆژ کورتترە، یانی لێرە لەوانەیە 2 سەعات ڕۆژ بێ، ئەوەی دیکە 22 سەعات شەوە، دوو شەشە بۆیان، 4 سەعات بە ڕۆژوو دەبن، 2 سەعات بە ڕۆژوو دەبن. ئەوە چۆنێتی دروستبوونی وەرزەکانە. بەهۆی چیە؟ بەهۆی ئەو لاریەوەیە کە بەهۆی ئەو لاریە و خولانەوەی زەوی بە دەوری خۆی دەکەوا دەکا ڕووەکانی ها بگۆڕێ. لێرەدا ئەو بەشەی بەرامبەر خۆرە کە دێتە ئێرەوە، جارە ئەو بەشەی دەکەوێتە بەرامبەری بە بەردەوامی با بڵێین. کەواتە لە مانگی شەشدا بەشی باکوور هاوینە، بەشی باشوور زستانە. لە مانگی 12دا بەشی باکوور دەبێتە زستان، بەشی خۆ باشووریش واتە دەبێتە هاوین. ئەوەش بزانن باشوور خوارەوە نییە، بەڵکو چەقی زەوی خوارەوەیە. ئەوە کە زەویە چەقەکەی خوارەوەیە. باشوور ئەوە نییە بڵێ بۆچی ناکەوێتە خوارەوە، بۆچی ئاو ناکەوێتە خوارەوە. یعنی زۆر زۆر کەس هەیە ئەو شتە دەڵێ ئاو بکەوێتە چێندەر بۆ خوارەوە شتێک نییە، ئەوە باکوور و باشوورە. یعنی چ باشوور بکەیە سەرەوە چ باکوور بکەیە سەرەوە، یعنی هیچ لە مەوزوعەکە ناگۆڕێ. ئەوەی خوارەوەیە بریتە لە چی؟ بریتە لە چەقی زەوی. کەواتە ئیمە باکوور باشوورمان ستاندار نییە بڵێ سەرەوە خوارەوە، تەنها خۆرهەڵات و خۆرئاوا جێگیرە. تەواو. بۆیە ژەنی جوگرافی ناس و فەلەک ناسە مسلمانەکان پێم وابێ بەشی باشووریان خستبووە سەرەوە، ئەوان دوای ئەوروپیەکان هاتن باکووریان خستە سەرەوە. یعنی هیچ لە مەسەلەکە ناگۆڕی باکوور و باشوور. بڵێ تۆ لە باشووری ئەو زەریایە و ئاوە چۆن ناکەوێتە خوارەوە؟ بکەوێتە چۆنە؟ تۆ لە موبایلەکە تۆ سەیری دەکەی ئەو ئاوە دەتێ بکەوێتە سەر زەوی. یعنی ئاوا لە مەسەلەکە تێگەیشتن. خۆ بە ئێستا ئەوە زەویە، ئەوەش چەقی زەویە، شتەکان هەموو بۆ خۆی ڕادەکێشێ، واتە چەقی زەوی دەبێتە خوارەوە. تۆ لە هەر شوێنێک بی سەر دەبێتە ئاسمان، لێرە سەر دەبێتە ئاسمان، لێرە سەر دەبێتە ئاسمان، لێرەش بە هەمان شێوە. و قاچ کە لەسەر زەویە کەواتە چەقی زەوی خوارەوەی بۆت. ئەوەشیان بە نزیکەیی بریتە لە چی؟ بریتە لە کۆمەڵەی خۆر. تەمان ئەوەش بزانن، یعنی سەرەتا ئێمە پێمان وابوو کە زەوی چەقی گەردوونە، دوایی بۆمان دەرکەوت وانییە، دوایی خۆر کرا چەقی گەردوون، دوایی دەرکەوت کەوا خۆریش چەقی گەردوون نییە، بەڵکو خۆریش دەخولێتەوە بە دەوری گەلە ئەستێرەکەماندا. بۆیە دوایی وا بیریان کردەوە گەلە ئەستێرەکەی من لەوانەیە هەموو گەردوون بێ. دوای ئەوەش نەما، دەرکەوت چەندەها گەلە ئەستێرەی تر هەیە کە لە نێوان 2 بۆ 7 تریلیۆن گەلە ئەستێرە ینی پێشبینی دەکرێ هەبێ. و ئێستا کە گریمانی ئەوەش دەکرێت نەک ینی ئەو گەردوونی ئێمە ئەو هەموو گەلە ئەستێرە، لەوانەیە ژمارەیەکی بێشومار گەردوونی تریش بوونی هەبێ. ینی گەردوون زۆر زۆر لەوە گەورەترە کە پێشتر پێمان وابوو. پێشتر پێمان وابوو هەر زەویە، دوایی بوو بە کۆمەڵی خۆر، دوایی بوو بە گەلە ئەستێرەکەمان، دوایی بوو بەو گەردوونە، دوایی ئێستاوا پێشبین دەکرێت کۆمەڵێک گەردوونی تریش بوونی هەبێ. ئەوە با بڵێن ئەوە کۆمەڵەی خۆرە، ئەوە هەسارەکانی بەشی ناوەوەن کە زیاتر بەردینن، لەبەرەوەی لە خۆر نزیکترن، بۆیە با بڵێن تۆز و گاز و ئەوانە کەمتر بوونی دەبێت بەهۆی ئەو بایەی کە لە خۆرەوە دێ، ئەو ئەلیکترۆن و پرۆتۆنانەی کە لە خۆرەوە دێن، یعنی نزیکەی 200 کیلۆمەتر لە چرکەیەک، 500 کیلۆمەتر لە چرکەیەک بەر بەرگە هەوا دەکەون، بەرگە هەوایەکە لەگەڵ خۆیان دەبەن. تەوان سەری بەرجێکی پارێزەری هەیە لەوە. ئەوە وا دەکە با بڵێن تەنها بەردین بمێننەوە ئەو هەسارانەی بەشی ناوەوە و گاز و تۆز و ئاوەکەیان نەمێنێ. هەسارەکانی بەشی دەرەوە کە زیاتر گازن و بەستەڵەکین زیاتر، بۆ نمونە جوپیتەر کە پێنج هێندەی زەوی دوورە لە خۆر، کە پێنج هێندەی زەوی دوورە واتە تواندوو تیشکی خۆر کەمتر لێی دەدا، بۆیەش یعنی پلەی گەرمیەکەشی 100 جار کەمترە لە زەوی، بۆیەشە قەبارەیەکی وا گەورەی هەیە و زیاتر گاز و تۆز و خۆڵ لە خۆ دەگرێ، با بڵێن بەستەڵەک و ئاوی زیاترە، بەهۆی دوورەکەیە، بەهۆی پلە گەرمیە نزمەکەیەوە. ئەوە با بڵێن قەبارەی خۆرە بەراورد بە هەسارەکان، قەبارەی بە نزیکەی قەبارەکەیان بۆ شێوازەی بەراورد بە یەکتر کە 99% کۆمەڵەی خۆر پێک دێنێ، واتە خۆر 99% کۆمەڵەی خۆرە، بە هەموو هەسارەکانی تر تەنها 1% کۆمەڵەی خۆر پێک دێنێ. طبعا بارستایی خۆر 1000 هێندەی بارستایی مشتریە و بارستایی مشتریش 1000 هێندەی بارستایی زەویە بە نزیکەی. طبعا ئەو وێنانەی خوارەوەش ئەوانە هەمووی 100% وێنەی خۆماڵین، وێنەی خۆم گرتوومە، ئەوەشیان هاوڕێی گرتووی، ئەوشیان بە هەمان شێوە خۆم، ئەویان کاک ئەیان گرتوویەتی، ئەویان بە هەمان شێوە. ئەو وێنانە واتە هەم هەر لە ڕێی تەلیسکۆپ بۆ گیراون. ئەوە یەکێک لە با بڵێن پەڵە ڕەشەکانی سەر ڕووی خۆرە. ئەوشیان مانگە کە من وێنەم گرتووە. ئەوەش هەسارەکانی ترن، با بڵێنەوە هەسارەی مشتریە و هەسارەی زوحەلە. بەڵام با شتێکی سەیریشتان پێ بڵێم لەسەر زوحەل، یعنی کە تەلیسکۆپ پێشکەوت کە ئەو بازنەیان بینی لە چواردەوری زۆر لایان سەیر، تەبعەن شتێکی زۆر جوانە، شتێکی زۆر ڕێکە. جا وا بیریان دەکردەوە لەوانەیە دەستکرد بێ و لەوانەیە بوونەوەرێکی لێ بێت زۆر زۆر پێشکەوتووە. بوونەوەرەیە ئەو بوونەوەرەیە ئەو بازنەی دروست کردیە بە دەوری هەسارەکەی خۆیدا. دوایی بە دەرکەوت کاکە شتەکە وا نەبوو. ئەوە لە ڕاستی لە بریتە لە چی؟ بریتە لە مانگ. واتە چی؟ هەمووی تۆز و خۆڵ و وردە بەردن بە دەوردا دەخولێنەوە. یعنی یەکێک لە گریمانەکان ئەوەیە کە ئەوانە مانگ بووینە بە یەکەوتینە ورد و خاش بووینە، بەڵام هەر لە خوڵی خۆیاندا ماینەوە، بۆیە بازنەیەکی پەپکەیەکیان دروست کردێ بە دەوری ئەو هەسارەیەدا با بڵێین. طبعا جیاوازی هەسارە و ئەستێرەش ئەوەیە، یعنی هەر لە کۆنیشەوە درک بەوە کرابوو هەسارەکان شوێنیان دەگۆڕێ بەڵام ئەستێرەکان جێگیرن. واتە چۆن شوێنیان دەگۆڕێ؟ واتە با بڵێن ئەستێرە ئەوە ئاوا دەبێ، هەسارەکان بە هەمان شێوە ئاوا دەبن، بەڵام ساڵ دوای ساڵ شوێنیان دەگۆڕێ، زیاتر بەرەو لای با بڵێن خۆرهەڵات دەڕۆن، ساڵ بە ساڵ شوێنیان دەگۆڕێ. ئەوە جیاوازی لە نێوان هەسارەکان و ئەستێرەکان بوو، یعنی پێشەوەی تەکنەلۆژیا و تەلیسکۆپ و شتانە دروست بێ، کە دواتر بە دەرکەوت کە ئەوانە هەسارەن و کۆمەڵەی خۆر و بابەتان. ئەوشیان بریتە لە چی؟ ڕێگەی کاکێشان کە لە شەودا دەبیندرێ، کە بریتە لە گەلە ئەستێرەکەی ئێمە کە ملیارەها ئەستێرە لە خۆ دەگرێت. بە نزیکەیی با بڵێین ئەوە شێوەیەکی نزیککراوەی گەلە ئەستێرەکەی ئێمەیە کە لە ڕاستیدا تا ئێستا هەمووی 100% نەدۆزراوەتەوە. بۆ نمونە کە ئێمە لەو بەشەی ئەو بەشەی دواوە بە تەواوەتی ناتوانین بیبینین. ئێمە بەهۆی پێشکەوتنی تەلسکۆبی ڕادیۆی ئەوانە توانیمانە دواوەی ئەستێرەکان، دواوەی ئەو تەپوتۆز و گازانە ببینین. یعنی ئەوەی بمان بە دەرکەوتووە هەندێک داتای ورد، مەسەلەن ئەو ئەستێرە ئەوها دەرکەوتووە ئەستێرەکان بەو شێوازەن و بە شێوەیەکی لوول پێچین و دەخولێنەوە، ئەومان بۆ دەرکەوتووە. ئەوەشی کە ئێمە لە شەودا دەیبینین بە نزیکەیی بە چاو دەیبینین ئەو بەشەیە، یعنی ئەوەندە دەبینین تەنها لەگەڵ ئەستێرەکەی ئێمە کە بە نزیکەیی 200 ملیار ئەستێرە لە خۆ دەگرێت و درێژەکەی لەو سەر بۆ ئەو سەر 100,000 ساڵی ڕووناکیە. طبعا باسمان لە چۆنیەتی دۆزینەوەی ئەستێرەکانیش کردووە هەر لە کۆرسی فیزیای ئەستێرە یەکە و باسمان لە گەلە ئەستێرەکان کردووە و مێژووی گەلە ئەستێرەکان و جا یەکێک لەوانەیە کە پێی وابوو کە خۆری ئێمەش دەخولێتەوە بە دەوری گەل ئەستێرەکانماندا کانتە. کانت پێی دەگوتی چۆن هەسارەکان بە دەوری خۆرە دەخولێنەوە، ئەوها زەویش بە دەوری گەلە ئەستێرەکەدا دەخولێتەوە و ئەستێرەکانی تریش بە هەمان شێوە. جا ئەو شتە سەلمێندرا، یعنی لە 1900ەکان بوو پێم وابێ دیاردەی redshift، redshift دۆزراوە. یعنی redshift ئەوەیە ئەستێرەیەک کە لێ دوور دەکەوێتەوە ڕەنگی بەرەو سوور دەڕوا بەهۆی ئەوەی درێژی شەپۆلەکەی درێژ دەبێ، بڵێن کە لێ نزیک بێت و ڕەنگی بەرەو شین دەڕوا، ئەوە دیاردەیەکی سروشتیە. باشە کە لێ با بڵێن بەرەو سوور دەڕوایە واتە دوور دەکەوێتەوە، کە دوور دەکەوێتەوە کەواتە دەڕوا، ئەو بەشەش ئەو بەشی ئەو لای لێ نزیک دەبێتەوە کەواتە گەلە ئەستێرەکەمان ئەوها دەخولێتەوە. ینی بە شێوەیەکی سادە با بڵێن بۆ جۆرە سەلمێندرا کە کۆمەڵی خۆر و گەلە ئەستێرەکەشمان هەمووی دەخولێتەوە و خێرایی خۆریش چەندە؟ 200 کیلۆمەتر لە چرکەیەکە بە دەوری گەلە ئەستێرەکەماندا و لە ماوەی 225 ملیار ساڵ شتێکی لەو شێوازەیە، با بڵێن 200 ملیار ساڵ، ملیۆن نەک ملیار، یەک خول تەواو دەکا. واتە کاتێکی زۆر زۆری دەوێت بۆ ئەوەی خولێک تەواو بکا بە دەوری گەلە ئەستێرەکەماندا. ئەوەشیان هەر با بڵێن ڕێگای کاکێشانە. ڕێگای کاکێشان لەو بەشەیدا با بڵێن تۆزێکی بچووک هەیە، وەک بڵێن دووکەڵێ یان پەڵە هەورێکی بچووک هەیە کە دواتر ئەوە دۆزراوە. تەبعەن ئەو مناقەشە و ئەو شتانەی زۆر لەسەر بوو کە ئایا ئەوە بەشێکە لە گەلە ئەستێرەی خۆمان یان گەلە ئەستێرەی ترە. یعنی یەکێک لەوانەی کە پێی وابوو ئەوش گەلە ئەستێرەیە کانت، کانت ناوی لەوانە نابوو چی؟ Island universe، واتە دوورگەی گەردوونی. ئەوانەش چۆن گەلە ئەستێرەی ئێمە هەیە، کاکێشان هەیە و ئەستێرەکان و کۆمەڵەی خۆر پێیدا دەخولێنەوە، ئەوانیش گەلە ئەستێرەی ترن و پێیدا دەخولێنەوە. و لاپلاس دەیگوت چی؟ دەیگوت ئێستا ئەگەر لەسەر ئەو گەلە ئەستێرەیە بین و سەیری زەوی بکەین، سەیری گەلە ئەستێرەکەی خۆمان بکەین، ڕێک وەک پەڵەیەکی گازی دەیبینین، وەک تانەیەکی گازی دەیبینین بە هەمان شێوە. طبعا مناقەشە و شتی وا زۆر بوو، یعنی کە بەشێک پێی وابوو ئەوانە کۆمەڵێک ئەستێرەن هەر بەشێکن لە گەلە ئەستێرەکەی خۆمان و بەشێکیش پێی وابوو نەخێر ئەوانەش گەلە ئەستێرەی ترن و کە دواجار. هابل سەرماندی. وێنەی ئەوەشیان وێنەی گەلە ئەستێرەی ئەندرۆمیدایە کە نزیکترین گەلە ئەستێرەی لێمان، ئەوەش کاک ڕابەر ئەو وێنەی گرتووە. هابل دوورەکەی سەلمان، ئەوەی هابل سەلمانی چەند بوو؟ بە نزیکەیی با بڵێن درێژی گەلە ئەستێرەکەی من 100,000 ساڵی ڕووناکیە، ئەو 700,000 ساڵی ڕووناکی لێمانەوە دوورە. بەڵام دوجار ئەوە سەلمێندرا کەوا دوورەکە سێ هەندەیە نەک 700,000، واتە 2 ملیار و 2.5 ملیۆن ساڵی ڕووناکی لێمانەوە دوورە. ساڵی ڕووناکیش چییە؟ ساڵی ڕووناکی ئەوەیە ڕووناکی خێراییەکەی چەندە؟ لە یەک چرکەدا 300,000 کیلۆمەترە، واتە لە یەک چرکەدا 300,000 کیلۆمەتر دەبڕێت. بە واتایەکی تر ئەگەر بە دەوری زەویدا بخولێتەوە لە یەک چرکەدا ڕووناکی 7.5 جار دەخولێتەوە. جا ئەگەر لە ماوەی ساڵێکدا ئەو ڕووناکیە بڕوا چەندێک دووری دەبڕێت کە بریتیە لە 9.4 ترلیۆن کیلۆمەتر، واتە ساڵێکی ڕووناکی بریتیە لە 9 ترلیۆن کیلۆمەتر. بە کورتەکەی ئەوە مانایەتی. دووری ئەندرۆمیدا چەندە لێمانەوە؟ 2.5 ملیۆن ساڵی ڕووناکیە. ئەوە سەلمانی کە ئەوانە گەلە ئەستێرەن و وەک با بڵێن کانت پێشبینی کردبوو، وەک لاپلاس پێشبینی کردبوو، یعنی لێرەوە بە دەرکەوت لە 1928 کە کۆمەڵێک گەلە ئەستێرەی تر هەیە. لەوێدا بە دەرکەوت کە گەلە ئەستێرەکان دەکشێن، یعنی لێمان دوور دەکەون و گەردوون دەکشێ. ئەویش بەهۆی چی؟ بەهۆی دیاردەی redshift، یعنی بەهۆی ئەوەی کە بەر ڕەنگیان بەرەو سوور دەڕوات، کەواتە لێمان دوور دەکەونەوە. طبعا ئەوانەشمان باس کردووە هەر لە بابەتی گەلە ئەستێرەکان و بابەتانە، بۆ ئەوەی کەسێک ئەگەر ویستی زانیاری لەسەر وەرگرێ. گەلە ئەستێرەی ئەندرۆمیدا بە پێچەوانەی گەلە ئەستێرەکانی تر با بڵێین لەبەرەوەی زۆر نزیکە لێمانەوە، وردە وردە بەهۆی کێشکردنی گەل ئەستێرەی ئێمە و کێشکردنی ئەو گەلە ئەستێرەیە لە ئێمە نزیک دەبێتەوە. واتە چونکە کشانی گەردوون زۆر خاوە، کشانی گەردوون خاوە، یعنی پێویستە دوورەکە زۆر زیاتر بێت لەوەی کە پێویستە بۆ ئەوەی بە خێراییەکی زۆر بکشێ، کە دواتر باسی ئەوەش دەکەین. گەل ئەستێرەی ئەندرۆمیدا و کێشکردنی با بڵێین کۆم ئەو گەل ئەستێرەی ئێمە کە ڕێگای کاکێشانی پێ دەگوترێت لەگەڵ گەل ئەستێرەی ئەندرۆمیدا کێشکردنەکەیان وایان لێ دەکات نزیک بنەوە لێی. واتە دوای 4 ملیار ساڵی تر یاخود با بڵێین 3 بۆ 4 ملیار ساڵی تر گەل ئەستێرەی ئەندرۆمیدا بەو شێوازە لێمان نزیک دەبێتەوە. یعنی بۆ جۆرە دەردەکەوێت کە ئەوە ڕێگای کاکێشانی ئێمەیە، ئەوەشیان گەل ئەستێرەی ئەندرۆمیدایە. دوای 3 بۆ 4 ملیار ساڵی تر بەو شێوە دەردەکەوێت بەهۆی نزیکبوونەوەی. تاوان ئەوەشی با باوەڕ ناکە، با چاوەڕێ بکات 4 ملیار ساڵی تر بیبینێ. لێرەوە چی دەست پێ دەکات؟ لێرەوە با بڵێین گەردوونناسی لێرەوە دەست پێ دەکات. تەمان ئەوەی کە باسمان کرد لە ئێستا ئێمە باسمان کرد هەمووی بریتی بوو لە ئەستێرەناسی. گەردوونناسی لە چیەوە دەست پێ دەکات؟ لەوە دەست پێ دەکات کاتێک دەدۆزرێتەوە گەلە ئەستێرەکان لە ئێمە دوور دەکەونەوە، دەدۆزرێتەوە گەردوون دەکشێ، کشانی گەردوون دۆزراوە، کەواتە لە ڕابردوودا بچوو دەبێتەوە، کە بچوو دەبێتەوە دەچێتەوە خاڵی با بڵێین Big Bang و تەقینەوە گەورەکە. لێرەوە بابەتی گەردوونناسی دەبێتە زانست، یعنی لە 1928ەوە بابەتی گەردوونناسی بە زانست دەکرێت. طبعا ئەوە کۆتایی سیمینارەکە بوو. ئینشاءڵڵا لە داهاتوودا با بڵێن باسی با بڵێن سەرەتایەک بۆ زانستی گەردوونناسیش باس دەکەم. و با بڵێن لەو ماوەی داهاتوودا هەوڵ دەدەم یعنی کۆمەڵێک بابەتی لەو شێوەیە بە سادە، یعنی بە وێنە شی بکەمەوە و ڕوونی بکەمەوە، هەروەک باسمان کردبوو کە دەست بکەین بە سادەکردنەوەی هەردوو بواری ئەستێرەناسی و گەردوونناسی و ماوەکەیان کورتتر دەبێت، یعنی وەک ئەو بابەتە نابێت. ئەوە بریتی بوو لە سیمینارەکە کە من پێشکەشم کرد. هیوادارم سوودێکی باشتان لێ بینی بێ و داوای لێبوردنیشم هەیە بۆ هەر هەڵە و کەم و کورتیەک. تا بابەتێکی تر خواتان لەگەڵ.